عارضة كان داني هني هجي أنا داني بخو أنا أما كنت ما نعرف خواردي اما وتي هاوسری شهیدی کی راپرنکی یانزای آداری سالی نواتوی کی شاری هولیرا باس لگویندانو یاد نکرنوی او شهیدانه دکات که یانیان بخت کردو بونه توکیان زورن اوانی کسیک یان چند کسیک لخانه دکیان لراپرین دا یانیان بخت کردو بونشتیمانه کیانو تا استا شیادی شهیدکانی نکراواتو ڕێزیش لە خانەوەدەکەیان نەگیراوە. ئێمە کەسێکی عزیزمان لە دەستدا، بەڵام ئێستا کە دەبین کۆمەڵێ خەڵک لە پاش انتفاضە مستەفید بووینە، کۆمەڵێ خەڵک دەستیان بەسەر ئەو وڵاتەی داگرتو، ئەوانە کە شەهیدیاندا قوربانیاندا ئەوان هیچیان بۆ نەکرا، ئەوان هەر لە بیری ئەو بەرپرسانەش نەمان بەداخەوە، یعنی خۆزگە خۆزگە، یعنی ئێستا پەشیمانین ئێمە خۆزگە انتفاضە نەکرابووە. برایەکەم شەهید بوو لە یازدەی سێ نهاتوویەك شەهید بووە و مام شەهید بوو و کەسوکاریشم زۆر یان بریندار بووینە. بێگومان ناخۆشەکە یاد ناکرێتەوە و ئەمە هەموو ئەنی عائلەکان هەموو ساڵێ سەردانی دایکم دەکەن لەو ڕۆژە، هەموومان بێکەوە دێینەوە و سەردانی برێندەچینە سەر قەبران و ئەوشتانە. بەس تا ئێستا کەسم نەدیتە بێتن وەکو یادکردنەوەیە. جیاواز لەوانەی سوودمان بوون لە بەرهەمی ڕاپەڕین، هاوڵاتیە کە پیشەی مامۆستایە ماوەی 5 ساڵە بە تەنها یادی ژمارەیەک شەهید دەکاتەوە کە لە ڕۆژی ڕاپەڕین لە کاتی هێرشکردنە سەر دەستگا ئەمنیەکانی حکوومەتی بەعث شەهید بوون. ئەو هاوڵاتیە دەڵێت پێویستە ڕێز لە خانەوادە و شەهیدەکانی ڕاپەڕین بگیرێت. خۆشایەت حاڵی بابەتی ڕاپەڕینم. ئەو کات تەمەنم 5 ساڵ بوو و هاوشانی ئەو برادرانی خۆمان ناوی شهیدەکان و کەسەکان هەموو دۆست و ناسیاری خۆم بوون ئایان ناسی. من بەستەکەم تەنها ئەوەیە گەنجەکان و لاوەکان بزانن کە ئەو وڵاتە تەنها خەڵکی دز و جەردەتیان نیە. بەڕاستەکەی کۆمەڵی خەڵکی زۆر دڵسۆز هەیە، کۆمەڵی خەڵکی زۆر ئازا و بوێر هەبووە کە بە گیانی خۆیان، گەنجایەتی خۆیان، ژیانی خۆیان خستە قوربانی بۆ ڕۆژێکی وەک ئەمڕۆ. لە 11ی ئازاری ساڵی 1991 شاری هەولێر ڕاپەڕینی دەست پێ کرد و شارەکەیان لە بەعس و دام و دەزگاکانی بەعس ڕزگار کرد. ئەوەشی بۆ دەجێی نیگەرانی کەسوکاری شەهیدان، ئەوەیە وەک پێویست یادی شەهیدەکانیان نەکراوەتەوە. ساڵ هەرکی خێنێن هەولێر.